ڕێکخراوی مانجی سووری ئیماراتی بە هەماهەنگی لەگەڵ کونسوڵخانەی ئیمارات هەڵسا بە دابینکردنی دە ئەمبولانس بۆ وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان و بە خۆشحاڵییەوە ئەمە یەکەم جار نییە ئەم هاوکاریانەی ڕێکخراوی مانجی سووری ئیماراتی بە کەرتی تەندروستی دەدرێت پێشتریش لە ڕۆڵی کاریگەریان هەبوو لە دروستکردنی چبنکەی تەندروستی بێت لە دابینکردنی پێداویستی پزیشکی لە بۆ ناوەندەکانی تەندروستی سەر بە حکوومەتی هەرێمی کوردستان زۆر سوپاسیان دەکەین لەبیریش نەکەین ڕۆڵی کاریگەریان هەبووە لەو کاتەی ئەو لێشاوە ئاوەرە هەبووە لە هەرێمی کوردستان چ عێراقیەکان سووریەکان بە نسبەت داخستنی قوتابخانەکان دەتوانین بڵێن ڕۆڵێکی گرنگی هەبووە لە کەمکردنەوەی ژمارەی تۆمارکراوانی ڕۆژانە بە کۆرۆنا لەگەڵ توندکردنی ڕێمایەکانیشانی تەنها داخستنی قوتابخانەکاننا توندکردنی ڕێمایەکانی تەندروستی لە هەموو شوێنەکان ڕۆلێکی کاریگەری هەبوو لە کەمکردنەوەی ڕێژەی توشبووانی ڕۆژانە چونکە دەتوانم ئێستا پێدرێم ڕەوشەکە تا ڕادەیەک باشە بەڵام ئەوەی کە ئێمەی دڵگران کردووە ئەو حاڵەتە خراپانەیە ئێستا لە نەخۆشخانەکانمان هەیە یانی نەخۆشانی نازێگیرمان زۆرە ئەگەر ئێمە ئەو ڕێژەیە کەم نەکەینەوە لەوانەیە ڕێژەی مردنیش بۆ خۆی بنێتەوە یاخود زیاتر بێ بۆیە ڕاستە تا ڕادەیەکی باش یانی ژمارەکان دەتوانین بڕین باشە لەگەڵ داخستنی قوتابخانەکان و ئەو ڕێمایە تەندروستیانەی کە تا ڕادەیەک جێبەجێ دەکرێ وەکو خۆی